ئێمە ئەمڕۆ پرۆژێکمان هەیە دروستکردن کارگەی ئارد لە ناوچەی گەرمە چەند داواکارێکمان بەردەستە بۆ ئەوی کوە بتوانین پاش هەڵسەنگەن لە ڕێگەی ولژنە دامەزراوە بۆ مەبەستە باشترین داواکاری هەڵبژێرین بۆی بتوانین فرسەت بڕسێن بە ئەو بەڕێزەی کەوە امکانەتی هەیە ئەو پرۆژێ ئەنجامدەد لە ناوچەی گەرمیان. ئێمە ئەوکو پێویست وەکو تەقدیر ئەکراویان لە مەرحەلە ئیداری گەریمان تەحملی هەرێک کارگەی ئاردەکە لەبەر چ ئەم کارگەیە پەیوەستە بە پتاقی تەموینی و لەلایەن وەزاری بازرگانی عراق ئەبێ بری پێویستی گەنمی بۆ دابین کار لەبەر ناتوانێت لەوە زیاتر لە مەرحەلە بۆ منتەقەیە دابین بکرێت. مەرجەکان ئەوەیە ئەمانەوێت ینی باشترین جۆری کارگە دابمەزینە لە ئێرانە بتوانرێت یاننین لە ڕووی کواڵەتی ئەو ئاردەوە کە دابین ئەکرد بە هاوڵاتیان باشترین جۆر بێت دوای ئەوەش ئەو سەرمایی کە پێویستەکات ئەو شخصەی کە پرۆژەکەی ڕاستپێرێت امکانەتی ئەوی هەبێت لە بەزووترین کات ئەو پرۆژە ئەنجام بدات و بتوانرێت هەموو خزمگوزارەکانی بۆ دابین بکار بۆ ئەوی بتوانرێت خزمەتی هاوڵاتین پێ بکرێت ناوچەکە. ئێمە چەند خوانایەکمان بڕیوە لەو مەسئلە چکە پێشتر کۆمەڵێک داواکاری هەبلو بابەتە ئێمە پاش هەڵسەنگانن هاتە سەر سێ داواکاری ئێستا سێ داواکاریەکە لە ئیداری گەرمیان ناوەکانن دیارە ئەمانوێت هەڵسەنگانی بۆ سێ داواکاری بۆی بتوانین ڕێگێک بدۆزینەوە بۆ هەڵبژاندنی